ئیتر نایەمەوە منا شت مایەوە شت بەس لەسەر خۆت دەمینێتەوە. دەی ئەوە مەیگرە لەوەی مەدەو دەگرە. دەبێرێ؟ دەبێ دەبێ. دەی. دەی. هایدرۆکاربۆنی ڕۆماکی ئەو هایدرۆکاربۆنانە کە لەبێ ئێرە نێتە ژۆ، کە لەبێ ئێرە نەبی نێتە ژۆ. دەی هایدرۆکاربۆنی ئەرۆماتی ئەو هایدرۆکاربۆنانەن کە ئەڵقەی شەشیان تێدایە، ئەڵقەیەکیان زیاتر. سادەترینیان بریتییە لە بەنزین کە پێک دەنەوە توندی قسە بە ئەو بڕوا. يلا، سادەترین هایدرۆکاربۆنی ئەرۆماتی بریتییە لە بەنزین. ئاگدار، بەنزین بەو شێوەیەش دەنووسرێت C6H6. بەنزین بەو شێوەیە دەنووسرێت، بەنزین بەو شێوەیەش دەنووسرێت، بەنزین بەو شێوەیەش دەنووسرێت. ئاگدار، ئەو بەندە سێ بەندی دووانی تێدا بەردەوام لە خولانەوەدا، تێدەگەی؟ شوێنی خۆیان دەگۆڕن. ئاگا لێیە شوێن. کەواتە مادام شوێنی خۆیان دەگۆڕن، باشتر وایە بە شێوەی بازنەیەک ڕەسمیان بکەین، تێدەگەن؟ خلاص، کەواتە ئەوە هاتەوە هەر بەنزینە، ئەوە هەر بەنزینە، ئەوەش هەر بەنزینە، بەڵام زیاتر ئەوە دەنووسرێت، تێگەیشتن؟ ئەویان زیاتر باوە دەنووسرێت. ئەو دیاردەیە، دیاردەی گۆڕینەوەی شوێنی بەندەکان، پێی دەگوترێت لەرینەوە لە بەنزین، لەرینەوە لە بەنزین. ئەو لەرینەوەیە ئارامی زیاتر بە بەنزین دەبەخشێت، ئارامی زیاتر دەداتە بەنزین، بەنزین جێگیرتر دەکات. ئەگەر بێت لە امتحان بێتەوە بە کام لەم ئاوێتانە جێگیرەوە، هۆیەکەی چییە؟ طبعا بەنزینێک کە لە ئاوێتە جێگیرە، هۆیەکەش دەبێتەوە بۆ کردەی لەرینەوە لە بەنزیندا. ڕەوشتەکانی بەنزین بێجەمسەرە، توێنەرێکی باشە بۆ مادە ئەندامیەکان، ئەوانە لەبەر دەکرێت. باشە، و ئێستا لە باتی بەنزین تۆڵۆین وەکو توێنەر بەکاردێن. مهمە ئەوە قسانە دەکەم، خەتی لێ دەئیشارە دەکرایتە هەڵبژاردنیش لە ڕەوشتەکانیدایە. بەنزین وەکو توێنەر بەکاردێت، بەڵام لەبەرەوەی هەڵمی بەنزین ژەهراویە، ئێستا لە جیاتی بەنزین چی بەکاردێت؟ خلاص کوڕینە، ئەوە وزاریە گرینگە. کام لەمانە لە باتی، کام لەمانە لە جیاتی بەنزین وەکو توێنەر بەکاردێت؟ جوابەکە تۆڵۆوینە. باشە، ئاگدار، یاڵە ناونانی هایدرۆکاربۆنات، ناونان. ئاگدار بە، ناونانمان هەیە، طبعا لقی پێوەیە نیە. بەنزین ئەگەر خۆی بەتەنێ بی، کوڕینە، خۆی بەتەنێ بۆ ئەو بەنزینە، ئیتر ناونانمان چ ناوێ؟ بەڵام ئەوەی من باسی دەکەم بەنزینە و لقی پێوە. تەمەشا، ئەوە بەنزینە بەس ئەو لقەی پێوەیە، ئەوە بەنزینە CH2 CH3 ئەو لقەی پێوەیە، ئەوە بەنزینە دوو لقی پێوەیە، ئەوە بەنزینە دوو لقی پێوەیە. ئەوە بەنزینە سێ لقی پێوەیە. تۆ با دەبێت تەمەشاکەن، ئەوە بەنزین. کێزانە جیاوازی نێوان بەنزین و هکسانی حەلقەی چییە؟ جیاوازی نێوان بەنزین و هێکسان ئەڵقەی تەنها ئەو ئەڵقەی ناوێت ئاگادار تەنها جیاوازەکە دەگەڕێتەوە لە بۆ ئەو بازنەی ناوی. ئەگەر بازنەکە لە ناویدا بوو بەنزینە، بازنەکە لە ناویدا نەبوو هێکسانی ئەڵقەیی. باش دەرەوێت هێکسانی ئەڵقەیی فێرکردن هەردوولێک وەنیە ئەلکان ئەڵقەیەکە چمان دەگوت ئەگەر ئەوها بایە؟ ها دەمان گوت مەثیل مەثیل هێکسانی ئەڵقەی وەنیە ئێستا دەبێتە مەثیل بەنزین یەک شتە. تێگەشتن؟ ئەگەر بازنەکەی تێدا بوو مەثیل هێکسانی ئەڵقەی یە تێدا نەبوو ئەگەر بازنەکەش تێدا بوو مەثیل بەنزین یەک شتە یەک سیستەمی ناونانی. وەرە ئێرە ئەگەر ئەو بازنەی تێدا نەبوو ئەوە ئەثیلە وەنیە؟ ئەثیل هێکسانی ئەڵقەی بەس کە تێیدا ئەثیل بەنزین. تێگەشتن؟ ئەوجا دێمە سەر ئەوەی دوو لقی هەبێت. ببینە کە دوو لقی هەبوو تەمەشا ڕەنووسی دەوێت. لەوێش باسم کرد. گوتم ئەگەر یەک لقمان هەبوو ڕەنووسی ناکە، بەس دوو لقمان هەبوو پێویستمان بە ڕەنووسی. کەواتە ڕەنووسی دەکەم، ڕەنووسی دەدەمێ یەک، دوو، چار، پێنج، بێدەنگ، بێ قسە. ئەوە دەبتە کوڕینە، ببینە. دەبتە یەک فارزە دوو دوانە مەثیل بەنزین. باشە یەک و دوو لەسەر یەک و دوو دوو مەثیلە یە بەنزین خلاص. ئەوەیان یەک دوو سێ چار پێنج شەش کوڕینە ئەوە نووسیم A B C. لەبەر چی لە ئەخیرەوە ڕەنووسم کرد؟ بە پێ ئەلفوبێی ئینگلیزی. تەواو ئەوە دەبتە یەک ئەثیل دوو مەثیل بەنزین. تەواو ئەدی ئەوەیان یەک فەرقی نییە دوو سێ چار پێنج شەش. لەبەرئەوەی لقەکان جیاواز نییە چای ئەلفوبێی ئینگلیزی ناگرێت بۆ ڕوویەکی یەکە. دەبتە یەک دوو فارزە چار سیانە مەثیل بەنزین. تەرەوێ ئەو مەثیل بەنزینە ئەوە ناوێکی کۆنی هەیە تۆڵوینە مهمە تەواو لەوزاری هاتەوە. کام لەمانە مەثیل بەنزینە؟ تۆڵوین. کام لەمانە مەثیل بەنزینە؟ بەس تۆڵوین، بەس تۆڵوین. تێگەشتی؟ ئەثیل بەنزین هەو نییە، پرۆپیل بەنزین ئەو نییە، بیوتیل بەنزین ئەو نییە، دوانە مەثیل بەنزین ئەو نییە. ئاگادار ئەوەی هەوە چییە؟ تەنها مەثیل بەنزین. کەواتە تۆڵوین لە ئێستەوە دوو هەڵبژاردن دەبێت لەسەر تۆڵوین. کام لەمانە لە باتی بەنزین وەکو توێنەر بەکاردێت؟ تۆڵوین. مەثیل بەنزین چییە؟ هەر تۆڵوین. تێگەشتن؟ ئەوە ئاگاداری ئەوە. کۆتایی پێ ئەو ئاوێتانە ئەوە هەمووی تەبعەن ڕەنگە دوو هەندەی ئەوە سێ هەندەی ئەوە شم نووسیوە لە مەلزەمەکە فریا ناکەوین هەمووی ناو بنێین ئەتوو ئەساسیاتەکە تێگەشتی. هەموویان پێیان دەگوترێت لێوەرگیراوەکانی بەنزین. چیان پێ دەگوترێت؟ لێوەرگرتەی بەنزین. ئاگادار کام لەمانە لێوەرگرتەی بەنزینە؟ مەثیل بەنزین، ئەثیل بەنزین، پرۆپیل بەنزین، هەموویان هەموویان. کام لەمە لێوەرگرتەی بەنزینە؟ ئاگا لە من بێت. کام لەمە لێوەرگرتەی بەنزینە؟ مەثیل بەنزین، مەثیل هێکسانی ئەڵقەیی، مەثیل پرۆپانی ئەڵقەیی. بەس مەثیل بەنزین. ئاگا لە ئەوجا شەرت نییە ناوت بداتێ، شێوگت دەداتێ. تێدەگەی؟ ها کام لەمانە لێوەرگرتەی بەنزینە؟ ئەو شێوگت دەداتێ، ئەو شێوگت وایە؟ یان پێ دەڵێ ئەو شێوگت دەداتێ، دەڵێت CH3 بەنزینێکی پێ. ئەمانە پێی دەوترێت لێوەرگرتەی کام لەمانە؟ لێوەرگرتەی بەنزین. تێگەشتن؟ ئەوانە ئەساسن، گرینگن، ئاگادار بن. یعنی ئەوەی لەسەر بەنزین هەبوو ئەلەو دە دەقەیە باسم کرد. وازح بوو؟ ئەوەی هەیە ئەتوو دەبی ئەو جا تۆ زانیاری لەسەر ئەو وەرقەی کە دێتە پێش دەبی ئەوەندەی تێدا بەنزین چی تێدا. یاڵا بەندی 11. فەرموو. یا دەی کەلەمەینا دەی سێ چارەک مایە لەوە دەچمە سەر بەندی 11 ئاگادار. کوڕی هەشت بابەتمان هەیە، هەشت ئاوێتەمان هەیە لە بەندی 11. پێویستە ئەو هەشت ئاوێتەیە شێوی گشتیان بزانین، کۆمەڵەی فرمانیشیان بناسین، بزانین شێوەی ناونانیشیان بزانین. ئێستا لەوێ باسی دەکەم، بەس تەماشای لاپەڕەی یەکەم کە لە بەندی 11 130 نوسخە نوێیەکان تەماشا بکە. 130 131 نوسخە نوێیەکە لە نوسخە کۆنەکەش هەیە. ها. پێم گوتن تەمەشا یەکەم جار گوت باسی ئەلکانەکان وتم میثان، ئیثان، پرۆپان، ئایزۆمەری پێکات. ئەوانە ئایزۆمەری ئەندازەی تایبەتە بە ئەلکین. تێگەیشتی؟ تایبەتە بە چی؟ بە ئەلکین. باسی میثان، ئیثان و پرۆپان و بیوتان و ئەوانە کرد، پێم گوت لێرەکە چەند ئایزۆمەریان هەیە، وەنیە؟ میثان، ئیثان، پرۆپان نییە. ئەوانە دی ئەلێرەش ئایزۆمەری ئەندازەی ئەوەندە مهمە، ژمارە مهم نییە، بەس کام ئایزۆمەر کام لەم ئاوێتانە ئایزۆمەری ئەندازەی هەیە کامی نییە. تێگەیشتی؟ ژمارە مهم نییە، کامیان هەیتی کامیانێکی بەپێ ئەو مەرجانەی دوونێ باسم کرد دەزانن. تەواو؟ با بێین لاپەڕە 130 131. دوایە دەتوانن ئەوانەی کە نوسخە کۆنەکەشیان لە کنایە نوسخەیش جیاواز تێدایە ئەوەش تێدایە، دەتوانن ڕەسمی 131 130 131 بگرن. دوو تا چوار نمرە بۆی هەیە بەزم بپەڕێنێتەوە. دوو نمرە یعنی هەڵبژاردنێک دوو هەڵبژاردنەکە هەیە لێی بێتەوە. هەڵبژاردنێک تا دوو هەڵبژاردن لەو دوو لاپەڕە 131. ئێستا پێ دەڵێم یەک دەستیان بێت. یەکەم دێ یەکەم کهولەکان، یەڵە بڕۆن لاپەڕەکە وەرگێڕە. کهولەکان کهول دەی لاپەڕە 131 130 131 لەبەر کە ئەمن وا وردە وردە باسی دەکەم ئەتوش لەبەریان کە. دەی کهول شێوگی گشتی ROH مەشغوڵ مەبن. ROH ئەوە چیەوە؟ شێوگی گشتی. ئەو OH کۆمەڵەی فرمانی، کۆمەڵەی کارا. باشە، کۆمەڵەی کارا. ئەو لا 130 131 بەجێ بێ بڕۆن. دەی ها یەک باس دەی 132 کەوە کهولەکان 130 131 ئەگەری هەیە لێ بێتەوە لەبەری کە بڕۆ لاپەڕە 132. باش بێت. کهول یاسای ناونان تەلەبەینە ئەلکان کۆ پاشگری ئۆڵ. ئەوە یاسای چییە؟ یاسای ناونان. طبعا ئەم یاسای ناونانە بەڕەچاوکردنی ئەو تێبینیانەی پێشتریش فێر بووین، وەک درێژترین زنجیرە هەڵبژێرە، وەنیە؟ لەو لایە ڕەنووسی بکە کە OH ەکە نزیکە لێرە، کۆمەڵەی فرمانی لێرە چیەتە لە بینە OH، لەو لایە ڕەنووسی کە OH نزیکە. تێگەشتن؟ ئەو جەناوە پێ دەکەین. ئەگەر لقی پێوە بوو وەکو جاران ناوی لقەکە، ڕەنووسی لقەکە، ناوی لقەکە، ئەوجا شێوەکە. با بێم دەست پێ بکەم نمونە بکەم. سمعکە تەمەشا CH3OH تەلە بینە چەند کاربۆنەوە؟ دیار چەند کاربۆن؟ یەک کاربۆن. ئەلکان ئەگەر یەک کاربۆن بوو چییە؟ میثان. وەنیە؟ تەواو. پاشگری میثانۆ. تەواو. ئەگەر لێیە ئەوە ڕەنووس شینە، ئەو دووە ڕەنووس. ئەو جارە CH3 CH2OH چەند کاربۆنە؟ ئیثان پاشگری ئۆ. خلاص واضح بوو؟ ئەو دووەیان ئاگا لە ئەو دووە ڕەنووسی نابێت. ها بەس ئەو بێ ڕەنووس کردن. تێگەشتن؟ ئەو دووە ڕەنووسی نابێت، چونکە یعنی پێویست ناکات دووبارە بڵێم لەبەر چی ڕەنووسی نابێت. یەک ئەگەر دەدات، باشە، یەک ئەگەر دەدات. کاکە قەڵەم ئەو قەڵەمە ئەرێ باشە. بەتەنبێت دەڵێم ئەو قەڵەم پێویست هەر مامۆستا قەڵەمە ڕەشەکە ها هەیە نییە ئەو قەڵەمە ڕەشەکە قەڵەمە ڕەشەکە چی وە نییە؟ هەیە نییە؟ میتانۆڵم هەیە یەک میتانۆڵ چێ و دوو میتانۆڵ هەیە نییە میتانۆڵ باش بەردەوام دەبم ئەو جارە دەنووسم CH3 CH2 CH2 OH ئەوە ناوی چیە؟ پرۆپانۆڵ ئاگدار CH3 CH ئەوەی قساکات ملی دە جار بشکێنم سەر ئەو تەلەبەیە دەڕوات تەواو تاقەتی نییە گەرمایەتش تاقەت نییە خواحافیز پرۆپانۆ ئاگدار ها ها ئەوە کەواتە ببینن ببینن ئەوە یەک دوو سێ ئەوە دەبتە یەک پرۆپانۆڵ یەک دوو سێ ئەوە دەبتە دوو پرۆپانۆڵ ئاگا لێیە کەواتە لێرەوە پێویست بە ڕەمزکردن دەکات لە پرۆپانەکەوە دەست بە ڕەمز دەکەین چونکە کە بڵێم پرۆپانۆڵ ئەگەر هەیە یەک بێت ئەگەر هەیە دوو بێت وەکو ئەوانەی پێشتر کەواتە بەس میثانۆڵ هەر یەک ئیثانۆڵیش هەر یەک تەواو نا دەڕوا لەگەڵ وەک جاری وایە تەلەبەینە لە پرسیارەکەدا لە ناو شێوەکەدا ئەها CH2 CH2 دوو کۆمەڵەی OH هەیە ئاگان لێیە؟ کاتی خۆی ئەگەر دوو کۆمەڵە دوو بەندی دوانی هەبا دوو بەندی دوانی هەبا دەمانگۆت دونێ باسم دەمانگۆت دایین لێرەش دا بەکار دێت چونکە دا بە مانای دوو دێت دایۆڵ ئاگە لە من بزانەوە ناوی چییە ئەها ڕەنووسی کە یەک دوو بەس ئەو دووە ڕەنووس ناکرێ ئاگادار بە ئەوانی دی هەموو ڕەنووس دەکرێ یەک دوو دەنووسم یەک فارزە دوو ئیثان باشە یەک فارزە دوو ئیثان لەبەرەوەی دوو ئۆ ئێچە وشەی دیol بۆ زیاد دەکرێت ئەوەش diol ئەوە نا ئەوە ناوی ئایوپاکە بەپێی سیستەمی ئایوپاک پێشی دەگوترێت گلایکۆل یان ئەثیلین گلایکۆل ئەوە لە وزاری هاتووە ئەوە نووسینە سەری بە توش کەیفی خۆت باشە کام لەمانە کام لەمانە گلایکۆلە؟ یەک دوو ئیثان دایۆڵ یەک دوو ئیثان یەک یەک ئیثان دایۆڵ ئەو نییە تێگەشتی؟ ئیلا دەبێ یەک دوو ئیثان دایۆڵ جاری وا هەیە سێ کۆمەڵەی OH تێدا دەبێت ببینە CH2 CH CH2 OH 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 ئەوە ناو بنێم تەمەشاکە ئەوە پێی دەگوترێ یەک دوو سێ پرۆپان ترایۆ یەک دوو سێ پرۆپان ترایۆ یەک دوو سێ پرۆپان یەعنی لەسەر کاربۆنی یەک لەسەر کاربۆنی دوو لەسەر کاربۆنی سێ پرۆپانێکمان هەیە سێ OH ترایۆ سێ ترا یعنی سێ یۆ یعنی قبول یعنی سێ OH ئەوە ناوی ئەوە ژەوزاری هاتبووە ئەوانە گرنگن ئەوە پێی دەگوترێ گلیسرین یانیش گلیسرۆڵ هەردوو بنووسیان باشە گلیسرین یان گلیسرۆڵ ئاگادار بە گرینگە ئەو قسەی خۆم لەسەر ئەو دوو هەردووشیان گرینگە باشە تەواو ئەو بە نسبەت ناونانی کهولەکان وتر هەر زانە تەلەب ئەو چەند کاربۆنە سێ ببتە پێنج دەتە پێنتانۆ ئەوجە یەک پێنتانۆ دوو پێنتانۆ سێ پێنتانۆ باشە ببتە شەش دەبتە هێکسانۆ یەک دوو سێ وەک وازح بوو لقیشی پێوە بوو بۆ نمونە دەی CH3 CH2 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 OH با CH بێ CH دەی. بڕۆ نووسی دەکەین لە OH ەکە. یەک، دوو، سێ، چار. وەنیە؟ دەبتە سێ methyl یەک. وەنیە؟ چەند کاربۆنە؟ Butanol. زانیت؟ Butanol. ئەگەر دوو OH ی لەسەر بایە دەمان گۆ butanediol. تێدەگەن؟ سێ لەسەر بایە دەمان گۆ triol. بەو شێوە. وازح بوو؟ ئەوە ناونانی کهولەکانە. تەواو. گرنگی و بەکارهێنانی کهولەکان کوڕینە ئەوە شەرعیاتە. با لە بۆ خۆتان بێت لە چ بوارێکدا بەکاردێ بەکارنایەت. بۆ نمونە کهول بۆ دروستکردنی سوراو بەکاردێ، مکیاج، سوراو هاتۆ لە نوشتنی مەرهەم، ئەوانە باشە. ئەوەی گرنگە لە وزاری هاتبۆوە ئیثانۆڵ دەرزا دەگرمە ئێمی پارێز دەی ئیثانۆڵ کۆگازۆلین یەکسانە بە گازۆهۆڵ. باشە ئیثا ئیثانۆڵ ئیثانۆڵ کۆ گازۆلین دەکاتە گازۆهۆڵ. لەسەر نووسە گرنگە هەنووسیشمە لە مەلزەمەکە لەو زاری هاتووە. کام لەمانە کام لەمانە لەگەڵ گازۆلیندا تێکەڵ دەکرێت بۆ دروستکردنی گازۆهۆڵ؟ تێگەشتن؟ خۆ ئەوە مهمە ئاگدار. ئیثانۆڵ ئیثانۆڵ وەکو سووتەمەنی کهولەکان وەکو سووتەمەنی بەکاردێت، هەروەها وەکو چاککەرەوەی ئۆکتانیش بەکاردێت. بۆ نمونە ئیثانۆڵمان هەیە. ئەگە باسی توانەوەی بکەین ڕەوشتەکانی کهولەکان لە ئاودا تواون، هەندێکیان هەندێکیان نا، چونکە کهولەکان بەندی هایدرۆجینی دروست دەکەن. تەبعەن ئەتوو ئەگەر ئەوڕۆ چویەوە ماڵێ هیچت نەخویندیەوە هاتیە لێرە تەبعەن فریای قسەکانی من ناکەوی ئیلا گەر بە خێرایی بینوسی. ئەگەر ژە ماڵ ئەم مەوزوعانەت خوێندی وا دانێی وا بەرنامەت دانابی لە سەعاتێک مامۆستا دەگاتە چێ چاوگت پێ داخشامی تۆ بزانی ئێستا مەوزوع چیە یەکسەر دەگەی سەر بابەتی. کهولەکان بەشێکیان لە ئاودا دەتوێنەوە بەشێکیان لە ئاودا ناتوێنەوە. میثانۆڵ و ئیثانۆڵ هەردووکیان تەواو تواوەن لە ئاودا، بەڵام پرۆپانۆڵ و بیوتانۆڵ هەتا دێ بەرەو سەرووتر بڕۆین توانەوەی کهولەکان لە ئاودا کەم دەکا، چونکە ژمارەی کاربۆن زیاد دەکات، بەشە بێ جەمسەرەکەش زیاد دەکات، توانەوەکە کەم دەکات. باش نییە؟ کەواتە کهولەکان بە پلەی جیاجیا لە ئاودا تواون. وازح بوو؟ ئا. لەبەر چی میتانۆڵ و ئیثانۆڵ تەواو تواوە لە ئاودا کێ دەزانێت؟ چونکە بەندی هایدرۆجینی دروست دەکات. ئاگادارە کهولەکان تێبینێک بنووسە خێرا. دەی کهولەکان لە نێوان خۆیاندا و لەگەڵ ئاویشدا. دەی کهولەکان کهولەکان لە نێوان خۆیاندا لە نێوان خۆیاندا لە نێوان خۆیاندا و لەگەڵ ئاویشدا لەگەڵ ئاویشدا بەندی هایدرۆجینی دروست دەکەن بەندی هایدرۆجینی دروست دەکەن هەیە. بۆیە کهولەکان پلەی کوڵانیان بەرزە کهولەکان پلەی کوڵانیان بەرزە و لە ئاویشدا دەتوێنەوە. بۆیە کهولەکان پلەی کوڵانیان بەرزە و لە ئاویشدا دەتوێنەوە. تێگەشتن؟ یعنی پلەی کوڵانیان بەرزە کە بەراوردیان بکەین بە ئەلکانەکان لەبەرەوەی ئاو. زۆر باشە. ئەوەش کهولەکان بوو کۆتایی پێهات. میثانۆڵ و ئیثانۆڵ هەردووکیان ژەهراوین. بڕینە. ئاگادار بن میثانۆڵ و ئیثانۆڵ هەردووکیان ژەهراوین. میثانۆڵ 10 هێندەی ئیثانۆڵ ژەهراوی ترە. میثانۆڵ 10 هێند هەردووکیان ژەهراوین، بەڵام میثانۆڵ 10 هێندەی. ئیثانۆڵ ژەهراویترە. یەڵا بچینە سەر ئیثەرەکە. دەی. هەتا قسە دەبێ من قسەم نییە. دەی. هەتا خاوەن دەنگ بیم دەنگم نییە. ئیثەرەکان ئاگادار بن تەلەبەینا من لە لای خۆمەوە دەتوانم پێ بڵێم ئیثەرەکان و کهولەکان وەکو دوو برا ڕەفتار دەکەن، وەکو دوو براوان. ئاگادار بە، دەمەوێت فێربی، دەمەوێت بزانی لێیشی جودا بکەیەوە. کهولەکان R O H وەنیە؟ وایە؟ ئەوەتە لەبەرت کرد R O H. وەنیە؟ ئەو ئێچە ئەو دەکەی کوڕ دەکەی بەشی لێرەوە. ئێستا هەموو عەقڵتان بەشێکە، هەموو عەقڵتان لە ئەو باڵندەیە ئەو ڕۆژ. دەی یاڵا دەی ببینن. بەسە ئێ الحمدلله. ئیثەرەکانمان هەیە ئاگدارە. کهولەکان ROH، کهولەکان ROH، ئیثەرەکان ROR. ها وەکو دوو براوان دەلە بینە ببینن. ها R R O O تەنها H کە بکە R یەکسەر کهول دەبتە ئیثەر. ئەها زاری وایە کە دەڵێ شێوی چییە؟ ئیثەرەکان شێویان چیە؟ R R. ئەوجا من لێرە دەمەوێت پێت بڵێم ئەگەر ئەتوو کهولت لەبەر بوو R O H یعنی ئیثەریشت لەبەرە H کە بکە R. تێگەیشتن؟ بۆیە بە برا بە دوو برا ناوێت. تێگەیشتن؟ ئا ئێ بێمە سەر ئیثەرەکان. ئیثەرەکان ناونان. طبعا دوو جۆر ئیثەرت هەیە. ئیثەرێکیان پێی دەگوترێت چوونیەک، کەس دەنگی نەکرد. کات زۆر ڕۆشتە، ئەوە سیکوێنسە ڕۆشتە. سبەینێ ئەمە وەعدم دا خاوەن قسەی خۆم دێم. چێ بەرنامە کوێ دانا بڵێ دەست پێ بکەس. بە خۆت زەرد. ئەو جارێکی پێم ئەوە مزاهرەیە ئاخر زەمانە قسە بشە. تێگەیشت کاتی شتێک. ئەڵێ ئەو ئەو خەمسەیە لە قازانجی تو سبەینێ ئەتوو تەعینی. یاڵا ناونا دوو جۆر ئیترمان هەیە، چوونیەک هەیە، ناچوونیەک هەیە. دەی با بزانین چوونیەکان چیان. نابینە CH3O CH3 دەبینی ئەوە چوونیەکە. لەبەر چی چوونیەکە؟ چونکە هەردوو لای ئۆکسجینەکە یەکسانن، یعنی ئاڕەکان یەکسانن بە یەکتر. ها چوونیەک R O R. ئەدی ناچوونیەک R O R dash، یعنی هەردوو ئاڕەکە یەکسان نییە. وازح بوو؟ ئەگەر ناچوونیەک و ئاڕ. ئێستا ئەوە چوونیەکە. لەبەر چی چوونیەکە؟ چونکە هەردوو لای ئۆکسجینەکە مەثیلە وەکو یەک وەنیە؟ طبعا چوونیەکە ئەوەتە چوونیەک دەبتە دوانە مەثیل ئیثەر. ئەوە سیستەمی ناونانەکەیە، دەبێ بیزانیت سیستەمی ناونانەکەیە. وشەی ئیثەری تێدا بەکار. باشە؟ وشەی ئیثەری تێدا بەکار. لە کهولەکەمان لە کهولەکان دەمانگۆ پاشگری ئۆڵی لێتە سەر. لێرە دەڵێین وشەی ئیثەر بەکاربێت. با نمونەیەکی کەم نووسم. CH3 CH2O CH2 CH3 دوانە ئەثیل ئیثەر. یعنی چی؟ ناڵێین ئەثیل ئەثیل ئیثەر، دەڵێن دوانە ئەثیل ئیثەر. تێگەیشتن؟ ئەو جارە CH3. O CH2 CH3 ئاگادار ئەوە چونیەکە؟ نەخێر ناچونیەکە لەبەرئەوەی هەردوو لای ئۆکسجینەکان جیاوازن دەنووسم ئەها بێتە مەثیل ئەثیل بێتە ئیثەر ئەو جارە ئەثیل مەثیل ئیثەر تەبعەن ئەوەیان ڕاستە ئەوە غەڵەتە بەپێی ئەلفوبێ خلاص تێگەشتن؟ ئەلفوبێکە پێشەکە ئاگەدار بە ئەثیل مەثیل ئیثەر ئەثیل پێش مەثیل بێت وەنیە؟ ئەگەر یەکێکیان پرۆپیل بێ یەکێکیان مەثیل بێ مەثیلەکە پێشە. یەکیان بیوتیل بوو بیوتیلەکە پێشە چونکە بیەکە لە پێش هەمووان دێت. ئەی بی ئاگا لێیە کەواتە پێشی دەکەیت. بەو شێوەیە ناوی ئیثەرەکانیش دێت. وازح بوو تەلەبەینا؟ کەواتە ئەتوو بەس یاساکە بزانە دەتوانی ڕەچاوی ئەلفوبێش بکە تەواو. کەنی ڕەچاوی ئەلفوبێ ئینگلیزی دەکەی ئەگەر هاتوو ئیثەرەکە ناچوونیە.